نگنو خملا بوکانو گشته سلاجت ای باجر مهاباته تو بوی بو ڕێبەرانی هەڵکەوتوو زاناینەتەوەکەمان بەتایبەت پێشەوە قازی محەممەد بۆ هاتە دەر لەژێر باری ستەمی نەتەوایەتی و دابەشکردنی دەسڵات و سەرنجام بە دەستەوەگرتنی مافی خۆبەڕێوەبەری لەسەر ئەساسی کۆمەڵەی ژیەکاف حیزبی دموکراتی کوردستانی ئێرانیان دامەزراند و ئەو حیزبەش پاش چەند مانگ دامەزرانی خۆی لە کەشوهەوای ئازادی ئەو کاتدا و خوێندنەوەی هەلومەرگ زۆر ئازایانە کۆماری کوردستانیان لە شاری مەهاباد ڕاگەیاند.